خۆسووتاندنی ئافرەتان کە بە یەکێک لە بەرئەنجامەکانی توندوتیژی دادەنرێت، گەرچی دیاردەیەکی جیهانییە و هەوڵی بەردەوام بۆ بەرەنگاربوونەوەی لە ئارادایە، بەڵام تا ئێستا نەتوانراوە بنبڕ بکرێ و لە هەندێک شوێن و ناوچەش ئامارەکە لە هەڵکشان و داکشاندایە. لە سنووری هەر چوار قەزای سۆران و ڕواندز و مێرگەسۆر و چۆمانیش لە ماوەی دوو مانگی سەرەتای ئەمساڵدا دیاردەکە ڕووی لە هەڵکشان کردووە. دوایین قوربانیش کە لە دەڤەرەکە سووتاوە، ژنێکە کە بە پێی گێڕانەوەی وتەبێژی بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان، هۆکاری خۆسووتاندنەکەی دەمەقاڵێ بووە لەگەڵ هاوسەرەکەی، کە لە ئەنجامی ئەم لێکتێکنەگەیشتنە ئافرەتەکە نەوتی بە خۆیدا کردووە، دواتر هاوسەرەکەی لە هەڵچوونێکی دەروونیدا چەرخی لە نەوتەکە داوە و ژنەکەی سووتاندووە. لە پاش چەند ڕۆژی 10 ی ئەم مانگە بەهۆی زۆری ڕێژەی سووتانەوە ئافرەتەکە گیانی لەدەستداوە. ڕێکەوتی 2 ی 3 ی 2017 کاتژمێر 5:30 ئێوارە ئاگەدار کراینەوە لەلایەن نەخۆشخانەی گشتی چۆمانەوە بە بوونی ئافرەتێکی سوتاو بە ناوی واو خە حەین لەدایکبووی 1991 پیشە ژنی ماڵ دانیشتووی قەزای چۆمان گەڕەکی کاف کە گوایە لە ماڵەوە لەگەڵ هاوسەرەکەی بە کێشە هاتووە، سەرەنجام هەڵساوە نەوتی بەخۆدا کردووە. بەپێی گوفتاری ئافرەتی سوتاو کە لە نەخۆشخانە گوفتاری وەرگیراوە کە گوایە لەلایەن هاوسەرەکەی بە چەرخ ئاگر لە جەستەی بەردراوە. چالاکی بەشی هۆبەی ئافرەتان و منداڵانیش لە نووسینگەی سۆرانی مافی مرۆڤ هۆکارەکانی زیادبوونی دیاردەی خۆسووتاندن لە دەڤەری سۆران بۆ نەبوونی هۆشیاری و پەروەردەی تەندروست دەگێڕێتەوە، بەرزبوونەوەی ئامارەکانی خۆسووتاندنیش لە دەڤەری سۆران بە مەترسیدار دادەنێت. سیستەمی پەروەردەیی خێزان لەم ناوچەیە بە خاڵێکی تری دواکەوتووە زانم کاریگەری هەیە لەبەرەوەی پێگەیاندنی منداڵەکانمان کەوا جیاوازێکی زۆر لە نێوان کچان و کوڕان ئەکرێتن. تۆمارکردنی ئەو ڕێژەیە کە هەبوونی 17 حاڵەتی خۆسووتاندن لە دەڤەری سۆران بەڕاستی ئەمە ئەکرێ بە حاڵەتی مەترسی دادەنرێت. بەداخەوە یاسا زۆر لاوازە لە چارەسەرکردنی کێشەکانی ئافرەت لە کۆمەڵگەی کوردی بە تایبەتی لە دەڤەری سۆران، چونکە لێرەدا زیاتر عەشایەر و حزب نایهڵێ کێشەکانی ئافرەت بەرەو چارەسەرا بڕۆن. چاودێرێکیش پێیوایە، نەبوونی سانسۆر لەسەر کەناڵەکانی ڕاگەیاندن بەتایبەت ئەوانەی دراما بیانییەکان پەخش دەکەن، وایکردووە شیرازەی کۆمەڵ تێکبچێ. دەشڵێت، پێویستە وەزارەتی ڕۆشنبیری لە جیاتی ئەوەی سانسۆر بخاتە سەر وتاری مامۆستایانی ئاینی، سنوورێک بۆ پەخشی درامای کۆمەڵایەتی خەتەرناک دابنێ. بەڕاستی یەکێک لە هۆکارەکانی خۆسوتاندنی ئافرەتان من ئەوەی کە بە هۆکاری دەزانم بریتیە لەو هەموو دراما و فیلمە بیانیانەی کە ئەمڕۆ لە هەرێمی کوردستان لە کەناڵە ڕاگەیاندنەکان بەبێ سانسۆر بەڕاستی لێ دەدرێن و هیچ سانسۆرێکیان لەسەر نییە، ئەمانە زیاتر توندوتیژی بڵاو دەکەنەوە. خۆزگە حکومەتی هەرێم لە جیاتی ئەوەی کە سانسۆر لەسەر وتاری زانایان و مامۆستایانی ئاینی دابنێت، ئەها سانسۆری لەسەر ئەو دراما بیانیانە دانابایە کە ئەمڕۆکە هیچ سانسۆرێکیان لەسەر نیە و لە هەموو ماڵێک بە کەیفی خۆی پەخش دەکرێتن. هۆکارێکی تر لەبیرمان نەچیتن ئەم قەیرانە داراییەی کە ئەمڕۆ حکومەتی هەرێمی کوردستان ئەم بارودۆخە نالەبارەی کە بەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستانی داهێناوە بەڕاستی ئەمەشیان کێشەی لە ناو خێزانەکان دروست کردووە. بەپێی ئامارەکانی بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان لە سۆران، ئامارەکانی سووتان یا خۆسووتاندنی ژنان لە سەرەتای ئەمساڵەوە زیادی کردووە و بۆ 17 حاڵەت بەرزبووەتەوە، کە هەندێکیان ڕووداوی بێ مەبەست بوون و هەندێکیشیان خۆسووتاندن بەهۆی کێشەی کۆمەڵایەتییەوە بووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.